خۆشەویستانی کەناڵی سلێمانی سڵاوتان لێبێ. خۆشحاڵم لە پڕۆگرامێکی نوێی دەپرسم دێمەوە لاتان. لە پڕۆگرامی ئەمڕۆماندا دەپرسین ئایا کەڵەشاخ بۆ ئەنجام دەدرێت؟ ئەو هاوڵاتیانەی کە کەڵەشاخ دەکەن چ سوودێکیان بینیوە؟ یاخود لە ڕووی تەندروستیەوە کەڵەشاخ چ ئەنجامێکی هەیە؟ ئایا سوودی هەیە یاخود زیان؟ ئەمان و چەند پرسیارێکی تر لە پڕۆگرامەکەما دەخەمە ڕوو. بینەرم بن. ئەو هۆکارە چی بوو وای لێ کردی کە کەڵەشاخ بکەی؟ وەڵا زیاتر بە بۆنەی ئەوەی کە پێشینانمان باسیان کردووە کە کەڵەشاخ شتێکی تەندروستە زیاتر بۆ ئەو خەستی خوێن بۆ ئەو دەڵێن شتێکی باشە ئێمەش لەو ڕوانگەیەوە ئەستاین بە کەڵەشاخ و کردوومانە و بە تایبەتی وەکو باسیش ئەگەن سوننەتە کە لە بەهارانە لە وەرزی بارا زیاتر خوێن ژمانە زیاتر ئەو کاتانە باشترە بۆی کە خوێن ئەجوڵێ و ئەو خەستیەش وردە وردە بەرەو بە کەڵەشاخ کردن ئیسفادەی هەیە بۆ خەستی خوێنەکە زیاتر لەگەڵ چەورەکە تۆزێ باشترە بۆ تەندروستی ئینسان. تۆ کە کاتێک کەڵەشاخت کرد هەستت بە سوودی ئەو ئەنجامەی کرد کە لە دوای ئەو بینیت؟ بەڵێ ئەو کاتە بۆ ماوەیەکی کاتی سوودمەند دەبی لێی لەبەرەی ئەو خەستی خوێنە یا ئەو خوێنە پیسە کە لەو ژێر دەمارانە کۆ دەبێتەوە کە ڕای دەکێشێت لە دواییە ئەو بۆ ماوەیەک سوودمەند دەبیت بۆی بەڵام ئیتر دوای ماوەیەک کە پێویست دەکات جارێکی کەش چەند جارێکی کە بیکەیتەوە بەڵام زیاتر لە وەرزی بەهارانە. ئێوە کەڵەشاختان کردووە؟ من نەفسی خۆم نەکوتووە بەڵام وەکو ئەوەی کەوا شارەزایم لەسەرە ئەچن لە ناوشانی ئینسان یا لە ملیلای شوێنێک خوێن ئەگرن بەڵام لە هەمان کاتا جسمی ئینسان ئەو خوێنە ئینسان کە خوێنی خەستە بێت یا پەستانی خوێنی زیاکە ئەو خوێنە پاکە ئەڕوا بالفعل خوێنە خەستەکە لە گیانی ئامێنێتەوە من قەناعەتم نییە ئەو خوێنەی کەوا لە شانی ئینسان گرێت لە شوێ ئینسان گرێت لەوانە کاتی بێ بەڵام ئەو سوودەی کە خەڵک باس دەکا ئەو سوودەی نییە لەوانەیە لە ساڵەکانی پێشووە بڵێن سەدەکانی پێشووە ئەمە تاقی کراوەتەوە لەبەرەوە علم طب بەو شێوە پێشکەوتوو نەبووە یعنی خوێن خوێن گوێزانەوە لە کەسە بۆ کەسێکی کە نەبووە ناچار ئەو کەسە کە خوێنی زیا بووە یا خوێنی خەست بووە یعنی خوێنەکەی لە ژووری سەو بێ ناچار بووە خوێن داکات ئەم شێوازان بەکار هێناوە ئەم شێوازە لە کۆنا بەکار هاتووە بەڵام ئێستا تۆ ئەچی کەسانێک ئەچێ کڵەشاخ کات پەرداخێک بەکارێنێ ئەو پەرداخە لەوانەیە چەند کەسانی کەی لە پێشەوە بەکار هاتبێ ئەمەش لەوانەیە هۆکار بێت بۆ نەخۆشی لەوانەیە ئەو کەسە خوێنەکەی نەخۆش بێت یا هەنێ بەکتریای تیا بێ یا ناوشانی هەموو کاتێ ئینسان بەکتریاش لە شێوەیەک کە بە چاو نابینرێ لەوانە ئەو پەرداخە بەکتریای تیا بێ بە هەمان شێوە بۆ کەسی دووەمیش بگوێزرێتەوە ئەمە لەوانەیە لە زەرەری زیاتر بێت لە قازانجی من وا هەستی پێکەم لەوانەیە خەڵکانێکە بە شێوەیەکە لێکی بدەنەوە. کەواتە تۆ ئەڵێی هاوڵاتی بێ هۆشیار بێ لەسەر ئەو شوێنەی کە بۆیەتی. ئەو کەسەی کەوا پەستانی خوێنی زیایە یا خوێنی زیایە ئەتوانێ بتڵێ بدلا بەڵام لە هەمان کات ئەو خوێنە پاکەی ڕوە بەڵام چاسە شوێن ئێستا ئەڵێ چاسە شوێن چاسە ئەو کەسێک کە خوێنی زیاد پێویستە ئەو خواردنانە کە خوێنی پێ زیا ئەکرێ یا پەستانی پێ خوێنی زیا ئەکرێت ئەو خواردنە کەم کاتەوە تاوەکو ئەبێتەوە بە نۆرماڵ یعنی چارەسەکردن ئەبێ چارەسەرەکەی ئەوەیە خۆ پاراستن باشە چارەسەرکردن بڵێن تۆ خوێنەکە سەوت دە یا ئەوەی بتە خوێنە دەی بتە خوێنەکە پاکە ڕوات بەڵام لە هەمان کاتواری ئەو خواردانە کەم کەیتەوە کەوا خوێنی زیا بێت و ئەبێتە هۆی فشاری خوێن لە گیانا دوایی ئەڵێ سەرم مێشێ و ملم مێشێ بەڵام هۆ تەنها ئەوە نەیە من ئەڵێم. ئەو خواردانە کەم کات و تاوەکو خوێنەکەی نۆرماڵ بێت. کەواتە کەڵەشاخ بەڕای تۆ باش نییە و ئەنجام. باش نییە لەبەرئەوە لە کەسانێک تۆ پەرداخەکە دەی ئێستا ئەمە پەرداخەکە من پێی خۆم فەرقی دەم و هەچۆ میمەوە لەشی ئینسان کونکونە لەوانەیە نەخۆشی من ئەگەر نەخۆشیێکم بێ ئەو پەرداخە بە شێوەیەکی جوان تەڵخە نەکرێت بێ بە هۆکاری گوێزانەوە لە نەخۆشی لە منەوە بۆ تۆ لە تۆ بۆی کەسێکە. بەڕێزتان کەڵەشاختان کردووە؟ وەڵایی من خۆم نەم کردووە. چی زانیاریەکت هەیە لەسەری کاتێک کە هاوڕێیەکت یاخود دۆستێکت ئەو کەڵەشاخی ئەنجام دا؟ وەڵایی بەپێی ئەو مەعلوماتانەی کە من لە برادەران شتا کردوویانە بیستوومە یەکەم سوننەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم زیاتر ئەو کەسانەی کەن خوێنیان خەستە یا خوێنی زادەیان هەیە یا هەست بە ماندوێتی ئەکەن بە سەرئێشەی بە قاچێشەی بە پژێشەی ئەوانە ئەو کەڵەشاخەی بۆ کەن. من قسەم لەگەڵ یەک دوو هاوڵاتیا کرد وتیان ئەمە سوننەتی پێغەمبەر صلی اللە علیە وسلمە و دەکرێت هەر کەسێک تاقی بکاتەوە ئایا بۆ هەر کەسێک ئەشێ تاقی بکاتەوە یاخود یەکێک کە پێویستی پێ بێ؟ وەڵاهی خۆی ئەوە زیاتر ئەوانەی کە پێویستیان پێیەتی تەبعەن ئیتر تۆ ئیستا ئەگەر ئەگەر نەخۆش نەبی ناچی بۆ لای دکتۆر وایە؟ ئەی ئەوانەیش زیاتر هەست بە ماندوێتیەکەن هەست بە نوقسانیەکەن لەشیان بارگرانیەک یا خوێنیان خەستە یا چەوریان زۆرە. پێت وایە سوودێکی باشی سوودی هەیە؟ بەڵێ بە پێی ئەو وینانەی خەڵک زۆر کردویانە سوودیان هەیە بەڵێ هەیەتی. هیچ زانیاریەکتان هەیە لەسەر کەڵەشاخ گرتن؟ کەڵەشاخ کە پێڵێن حجامە لە بۆ بە کەلتورێک و طقوسێ لە بەعزە دینێک و بەعزە هینێکە ئەم حجامەیە کەڵەشاخ لە کۆنا لە سلێمانی بەکارە هات لە کۆنەوە لە مەجالی پزیشکی میلیا بەکار هاتووە ئەویش کرمێک هەیە پێڵێن زەرو لە ناو ئاواژی ئەیان هێنا لە بەهارە لە مەوسمی بەهارە ئەخرای سەر پشت تا حەجمەکەی بوو بە حەجمەی تر خۆی ئەکەوت ئەو حجامە ئاوا ئەکرا بەس شروتی هەبوو ئەبێ لە مانگە عەرەبەکانە ڕۆژە فەردەکان بێ تاک بێ یعنی ئەو کەسە ئەو ڕۆبیانەکەی بێ بە ڕۆژوو بێت یعنی چی نەخواردبێت و ئەنتیبایەتیکوانەی نەخواردبێ ینی دژی ئیلتیهاباتوانە ئەنجا ئەبێ ئەو کەسە نییە شەکرەی نەبێ چکە بۆ شەکرە تۆزێ مەشاکل دروستەکە احتیمالە تووشی نەزیف بێ نەوەستێتەوە ئینجا ئەوانەی کە مادەی هیبارین بەکارێنن یعنی کە خوێن ڕوونەکاتەوە وەکو سپرین و ئەو مەجموعانەی سپرین و ئەوانە نابێ بەکاری بێن هیچ نەبێ پێ شەش ڕۆژ پێش ئەوە نییە بیبڕن چونکە خوێنەکە لەوانەیە نەوەستێتەوە ئەو حاڵەتانە ئیتر هەستە هەستەکە ئەو کەسە نییە بە لە سوچی چکە بەشێک لە خوێنەکەی کەمەکات هەست بە لە سوچیەک و ئیسراحەتێکەکە لە مەجالی دینێکە حەدیثێکی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەڵێ حجامە لەولا فرقة ملتي لفرط الحجامة. طبعا ئەو حەدیثە نازانم مصداقیەتی چەنە بالضبط بەس واوترێ على اساس ئیتر شتێکی زۆر زۆر باشە فعلا خۆی باشە لە ئەو کەسەی کە بە مەسەن لە جاتی بچێ خوێن بە ئەتوانێ ئەو ڕێگای بەکاربێنێ بۆ حجامە. باشە وەک خۆتان باستان کرد بە کرمی زەرو ئەو کەڵەشاخە ئەنجامەدرا بەڵام ئێستا لە ڕێی چەند کوپێکەوە یاخود بە شێوازێکی تر کە بە موسێک ئەو گۆشتی با بڵێن ئەو جستەیە کە ئەو کەڵەشاخی بۆ ئەنجام دەدەن دەیبڕن و ئەو جۆرە خوێنەی لێ دەرەهێنن کە گوایە خوێنی پیسە دەریهێنن ئەمە تا چەند سوود و تا چەند ڕاستە؟ خوێن نییە پاک و پیس لە لەشە خوێنە خوێن circular ە ئەسوڕێتەوە ئۆکسجینی تایە یا بە خەلێکان ئەبێ بە CO2 سی پاکی ئەکاتەوە خوێنی پاک و پیس نییە لێرە بەس تۆ بڵێ لە شریانە یا لە وەریدەوە ئەوەیان تۆزێ هینە بەڵام بەعام خوێنی پیس نییە لە لەشا بەس ئەم حەجمی خوێنەکەی تۆزێ کەمەکە لە کۆنەوە بەس لە بەهارا بەکارهات ئەویش ئەو کرمەخ شوێنەکەی دۆزیەوە بەڵام لە چەند دەوڵەتێکا وەکو سین و فەرەنسا ئەکادمیات هەیە هی ئەوە ئەکادمی هەیە مەسەن تۆ کابرا شەقیقەیەتی نیوەی سەریەشێ صداع نصفیەتی بۆ ئەو شوێنە کابرا مەسەلەن زەختێتی بۆ ئەو شوێنە. بەڵام ئیستا بە عەشوائی ئێرە بەکاریەت یانی ئەوە نییە بە خەریتەی هەبێت و بە شکڵێکی ئەکادیمی وەریگرتبێت و یا بۆ مامارەسەیەکی زۆر کەوا ئەو کەسە هین بێت هەمان بۆ لەوە پێش ئەو شخصانە بەس ئێمە بە شتەکانمان نییە مۆسەق نییە و ئەرشیفی نییە شتەکان ئیتر بە تەجروبە زیاتر بەکاریە هەرچەندە فەترەیەک کابرایەکیان هێنا لێرە دەوراتی کردەوە نازانم چەند ئیسفادەی لێ کردو بەس من ئەوە بینم ئەو کەسەی کە ئەوە کە ئەبێ ئاگای لە خۆی بێ لە چەند شتێکە ئەو شوێنە پاک و تەمیز بێ یەکەم شت یعنی چکە دومیشان ئەوەی ئیشەکەشەکە گوناحە خۆ دەزانی ئیش لە خوێنە مەشاکلی زۆرە خوێن بە احتیمالە ئەو کەسە نیە ڤایرۆسێکی هەبێ ئەو ڤایرۆسە ئەو ئەدەواتانە بەکاری هێنا ئەیکاتە چی هۆی ساڵێک کەمە کیسێک و داخم بەس خۆ ڤایرۆس شوێنی نییە ئەبێ ئەو شوێنە مەجاری هەبێ کاشی بێ پاکتەمیز بێ دەستکێش بەکار بێنێ ئەو کەسە نییە ئەو گوێزانوشتانەی کە بەکارێنێ چەند بێ لە کوێ بێ ئەو ئیشە وردە کاریانە ئەو کەسێک کە بەکارێنێ ئەبێ زۆر خبرەی هەبێت و هینی هەبێت و تەجروبەی ئینسانی هەبێ دۆمیشان کە تووشی مشکلەیە بۆ خوێنی نەواسا چیەکەی شەر نیە لە ناو شارا بێ لەوانەیە لە دەرەوەی شار بێ وانە؟ کەواتە بێ کۆمەڵگایان خۆت هاوڵاتیان وشیاریەکی زۆریان هەبێ لەسەر ئەو بابەتەی کە ئەنجامیان دەدەن. ئەوەی کە بەکاریێنێ زیاتر و ئەوەی بۆشی ئەکات ئەو دوانە ئیسا ئەم کاس و لەوە پێشیش هەر لە کۆنەوە مەسەن لە حەمامەکانی سلێمانی و عێراقا بە عام بەکار هات بەو نەوعە نەبوو هاتن هەر وەکو پەرداخێکی خڕ گوێزانێکیان لێیە و ئاگرێکیان تێکرد ئەو خوێنەیە مژی ئێستا ئاسان بووە بە شکلی مێکانیکی کراوە وەکو پەرداخێکە suction ی هینەکە سەحبی هینەکەکە بۆ حەجمەی کە یەوێ و لایە بە بەس من دایمە بێ ئەو کەسە حەزەر بێ لە ڤایرۆسا چکە خۆ دەزانی التهابی کبدی hepatite التهابی کبدی ڤایرۆسی شتێکی خەتەرە و هەشە لە عێراقا ئەبێ ئەو کەسە ئاگای لە خۆی بێ بە تایبەتی ئەوی بەکاری ئێنێ یا ئەوەی کە ئیشەکە ئەکا بێ زۆر وریا بێ و زۆر وشیار بێ لەو شتانە و پاک و تەمیزەکەی زۆر زۆر زروریە. ئێوە وەکو با بڵێین کەسێک کە کاری کەڵەشاخ ئەکەن لەسەر چ سەرچاوەیەک ئەم کارە ئەکەن و لە کوێوە ڕێگەتان پێدراوە؟ ئێمە کاری ئەم کەڵەشاخە ئەکەین یان پێشتر کەڵەشاخمان کردووە من لە 2002 کەڵەشاخەکەم بەڵام تر کە کەڵەشاخ شایع بوو ئەمانە ئێمە لەگەڵ کۆمەڵی ڕۆگناسان دەمجمان کرد ئەوان کۆمەڵەیەک هەیە ئێمەش لەگەڵ ئەوانە ئیتر لە ڕێگەی کۆمەڵە ڕۆگناسانەوە ئەکادیمیای میسرمان داوت کرد لە ڕێگەی وەزارەتی خارجیەوە هاتن بۆ ئێرە دەورەیان بۆ کردینەوە کە دەورەیان بۆ کردینەوە ئیتر ئێمە ینی شەهادەیەکمان هەیە لەسەر ئەم کەڵەشاخە بە دیراسە و ئەکادیمیان خوێندوومانە ئەم کەڵەشاخە ئەکەین. سوود و با بڵێین ئەو ڕەوشێنانە چین کە بۆ نەخۆشێک کاتێک کە سەردانی ئێوە ئەکا و کەڵەشاخی بۆ کەن ئێوە چی بۆ ئەکەن؟ هەموو نەخۆشێک نوقاتی خۆیە لە کەڵەشاخە. ئەمە لێ ئەپرسین ئەو کەسەی کە یە بۆ لامان نەخۆشیەکە چیە ئیتر نەخۆشیکەی خۆمان پێ ئەڵێ ئیتر ئەو هەیکەلە جسمیە هەیە ئەو دوو هەیکەلە ئەوە نوقاتی حیجامەیە ئێمە ئەزانین ئەو نەخۆشیە ئەو لە چەند شوێنە حیجامەی ئەوێت لەو چەند شوێنانە بۆ ئەکەن بەڵام بە شەرتێک کەسەکە لاواز نەبێ و کەم خوێن نەبێت و ئینجا دوای ئەوە. نەترسێ زۆر و زۆر هیلاک نەبێ و ئەمانە. هیچ فحوساتێک هەیە یاخود هیچ مەرجێک هەیە کە ئێوە لە نەخۆشێک بپرسن پێش ئەوەی کە کەڵەشاخی بۆ بکەن؟ وەڵا هەر پرسی نەخۆشیەکەی بۆ بکەن ئیتر ئێمەش خۆمان کە یە زەلامەکە سەیری ئەکەین بزانین لاواز نیە و کەم خوێن نیە و ئەمانە ئیتر ئێمە حیجامەکەی بۆ ئەکەین. بەڵام کەسێکی شوبهەمان لێی هەبێ بڵێن نەخۆشیەکی هەبێ ئەڵێم چۆ فەحس کە مەسەلەن بە نسبەت فەحسی ڤایرۆزەکانە و ڤایرۆزی کەبەدی و ئایدز و ئەمانە ئەڵێم چۆ فەحس کە فەحسەکەی هێنایەوە کە زانیمان ئەو نەخۆشیانەین حیجامەکەی بۆ ئەکەین. سوودی ئەنجامدانی کەڵەشاخ چییە؟ هەموو کەسێک دوای تەمەنی 20 ساڵی زەرورە 120 ڕۆژ جارێک کەڵەشاخ بگرێ ئەمە عیلم ئیسپاتی کردووە. چونکە خرۆکەی سوور لە لەشی ئینسانا ئەمرێت، هەندێکی لە ڕێگەی جگەر و سپڵەوە پاک ئەکرێتەوە، هەندێکیشی ئیتر فڕێ ئەدرێتە ناو ئەو شانە، ناو شانی ئینسان، ئیتر ئەو خوێنی کەڵەشاخە بریتیە لەو خڕۆکە سوورە مردووانە و پەککەوتووەکان و ئینجا موادی ژەهراوی ناو خواردن و مزعافاتی داو و دەرمان و ئەوانە جگەرە کێشن نیکۆتینی جگەرە. ئیتر کە ئەوەو بۆ کرد چەند گۆڕانکاریەک دروست ئەبێ لە لەشی ئینسانا. یەکەم سوڕی خوێن چالاکەبێ کە سوڕی خوێن چالاک بوو مێشکی ئینسان ئیسراحەتەکا ئەوامرەکانی خۆی بە مەزبوتی دەرەکا مێشکی ئینسان دڵی ئینسان ئیسراحەتەکا ئیجا ڕێڕەوی وزە بەخشەکانی لەشی ئینسان ئەوە سینیەکان زۆر ئیهتیمامی پێیان ئێمەش هەر دەراسەی سینی ئەم حیجامەمانە وەرگرتووە مەساراتی تاقە ئەوانە کۆنترۆڵ ئەبنەوە ئەکەونەوە ئیش. ئیتر ئەو ئینسانە سیستمی بەرگری لەشی زۆر بەهێز و بەقوەت ئەبێ و بەرگری پەیاکا بۆ هەموو نەخۆشیەک. بۆچی لە بەهاراندا زیاتر ئەو بابەتە سەر هەڵ ئەداتەوە لە ناو هاوڵاتیانە وەک چاودێریمان کردووە ئێمە هاوڵاتیان لە وەرزی بەهاردا و بە تایبەت لە بەیانیان زوودا سەردانی ئەو شوێنانە ناکەن کە کەڵەشاخی لێ ئەگیرێ. لە ڕووی عیلمیەوە هیچ شتێکی وای لەسەر نیە چونکە پلەی گەرمی لەشی ئینسان هەر لەسەر یەک پلەیە 37ە هاوین بێ و زستان بێ و بەهار بێ هیچ کاتێ بێ هیچ فەرقێکی نیە ئیتر خەڵکی لای ئێمە وا فێر بووە ئەڵێ بەهاران خوێن جمانە و ئەمانە نا. باشە ئەو خوێنە کە لە جستەی ئەو نەخۆشە ئەهێننە دەرەوە ئێوە بە کەڵاشاخ جیاوازی هەیە لەگەڵ با بڵێین نەخۆشە کاچێل خوێن ئەگرێت لە بانکی خوێن؟ یانی هەر هەمان خوێن نییە کە دێتە دەرە لە. ئەمە وەکو عەرزم کردی پێشتر کە خڕۆکەی سووری مردووە ئەمە لە ژێر پێستایە لە ناو دەمارا نییە ئەو لە وەریدەکە دەرینێ خوێنەکە ئێمە لە ژێر پێستە پێستە ناسکەکەیە ئەیبڕیت و ئەو خوێنە لە ژێر پێستایە یەتە دەرەوە ئیتر ئەو کەسە فەرقی پێکا ئیتر یەکسەر هەستی پێکا کە گیانی ئیسراحەتەکا و ئەمانە. تا چەند ڕاستە ئەڵێن ئەو خوێنەی کە دەردەهێنرێت خوێنی پیسە و خوێنێکی پاک نییە؟ نا نا ئێمە ناڵێین خوێنێکی پیسە، خوێنێکی پیس نییە وەکو بڵێی پیسە و ئەمەیە و کوشندەیە و گەر لای نەبێ ئەیکوژێت و ئەمانە. ئیتر خوێنێکی مردووە، خڕۆکەی سووری مردووە وەکو عەرزم کردی نیکۆتینی جگەرە و مزعافاتی داو و دەرمان و موادی ژەهراوی ناو خواردن و ئەوانە. ئیتر کە ئەوە پاک ئەکەیتەوە خوێنی پاک ئەچێتە جێگەکەی، ئەو ئینسانی گیانی ئیسراحەت دەکا وەکو عەرزم کردی سووڕی خوێنی چالاک ئەبێت و تر. ئیسراحەت بە لەشی ئەگەیەنێ. ئەو ئەدەواتانەی بەکارئەهێندرێت بۆ با بڵێین گرتنی کەڵەشاخ لە نەخۆشێک بۆ نەخۆشێکی تر ئەگۆڕدرێت یاخود هەر بە هەمان. نابێ بگۆڕێ نا ئەوە جەریمەیە بەکارهێنانەوەی شت نابێ بەکاربێتەوە ئەبێ یەک جار بەکاری بێنی هەموو شتەکان. هەر یەک جۆر کەڵەشاخ کردن هەیە یاخود چەند جۆرێک هەیە؟ نا زۆر جۆر کەڵەشاخە ئیسە کەڵەشاخی وشک هەیە سینیەکان بە زۆری کەڵەشاخی وشکەکەن. ئەوە هەموو گیانن ئەو کوپەی لێیان ڕائەکێشن تا شوێنەکە شین و مۆرێ بێتەوە ئیتر لایەبەن. ئێمە لە وەڵاتی لە وەڵاتی خۆمانە ئەمە خوێنە کەڵەشاخی خوێناوی پێ ئەڵێن. خەڵکەکەی لای ئێمە زیاتر حەز بەوە ئەکا و ئەمانە ئیسفادەی زیاترە. کەڵەشاخی خوێناویمان هەیە، کەڵەشاخی وشکمان هەیە، کەڵەشاخی زەیتیمان هەیە، کەڵەشاخی متەزەحلێقەمان هەیە، کەڵەشاخی دەوائیمان هەیە. ئەمانە هەمووی کەڵەشاخن ئەگیرێن. لە کۆندا زیاتر بۆ کەڵەشاخ کرمی زەروو بەکار هاتووە، لە ئێستادا ئەوە نەماوە یاخود ئێوە بەکاری ناهێنن؟ نا زەرووەکەش هەیە چۆن زەروویش هەیە بەڵێ خەڵک بەکاری هێنێ منیش بەکارم هێنا فەترەیەک بەڵام کەڵەشاخەکە تر وەکو لە ڕوانگەی ئاینەوە فەرموودەی زۆری لەسەرە پێغەمبەر صلی اللە علیە وسلم زۆر مەبەستی بووە کە ئەم کەڵەشاخە بگیرێ یانی باسی هەموو شتەکانی کردووە. یەکەم کەسێک کە خۆی خۆی کەڵەشاخی کردووە ئیجا خێزانەکانی ئیجا ئەو کەسە نزیکانە لە دەوریا بوون لە ئاخری حەیاتیشا وەسیەتی بۆ دوو شت کردووە وەسیەتی کردووە بۆ نوێژکردن لە ڕووی عیبادەتەوە لە ڕووی تەندروستیشەوە لەشساغیە وەسیەتی کردووە بۆ ئەم کەڵەشاخە. ئێوە با بڵێین شەهادە و. ئەکادیمیانە ئەخوێنن بۆ ئەوەی کە ئەم کارە ئەکەن. هەموو ئەو کەسانەی کە کەڵەشاخ ئەکەن دەبێت با بڵێین ڕێگە پێدراو بن بۆ ئەم کارە؟ خۆ کەسی تریش هەیە کە شەهادێ نییە. بەڵێ ئێستا ئێمە کە جەماعەتین شەهادەمان هەیە لە سلێمانیا لە ژێر چاودێریین. لە وەکو کۆمەڵە ڕوەکناسان لجنە هەیە، لجنەکە لجنەی ئاسایش و قائیم مەقامیەت و هەتا زۆر جەماعەت کە ڕوەکناسن و دوکان دەرمان گیایان هەیە خۆیان لە تەندروستین لە سەحەی وقاین ئەوانیش ئەگەڕێن لە لجنەکە بەڵێ سەردانەکەن ئەوانە هەی واش هەیە خۆ شەهادە و شتیشی نییە و هەر ئەشی کات بەڵام. دکتۆر لێسەدا خەڵکێکی زۆر نەخۆشێکی زۆر کەوان پێیان ئەڵێن نەخۆش ڕوویان کردۆتە چەند دەرمانگەیەک وەکو ئەوەی کە کەڵەشاخیان بۆ بکرێت ئایا لە ڕووی پزیشکیەوە کەڵەشاخ چییە و بۆچی ئەکرێت یاخود کردنی دەبێت چۆن بێت؟ بەخێر بێن. لە ڕاستیا کەڵەشاخ هەر لە دێر زەمانەوەیە، هەزاران ساڵ پێش ئێستە وەکو ئەزانین کە تەنانەت وەکو عادەت و تەقالید و عورف تەنانەت کە ئەڵێن لە ڕووی دینیشەوە سوننەتیە تەنانەت کراوە بەو ڕێگەی کە گوایە خوێنی زیادە لە لەش کە گەر خوێن زۆر بێ یان خوێنی پیس کە وای پێوترێ دەرەکرێت و فڕێ ئەدرێ. تەریقەکەشی دیارە و میکانیزمەکە چۆن ئەکرێت لە شوێنەکانی جسما بە چ تەریقەیەک ئەکرێ و ئیشی ئێمە نییە. لە ڕاستیا ئەگەر ئەوە ئێستا بە تەکنەلۆجیا و زانستی پزیشکی ئێستا بیبەسینەوە هەر هەمان ئەو ڕێگەیە کە کانولایەک دانرێت لە قۆڵی ئەو نەخۆشە و جیازێکی لێ بەسترێت و تورەکەیەک کە مادەیەکی تایە بۆ ئەوی نەیەڵە خوێنەکە بمەیە خوێنەکە لێ وەرەگری وەکو ئەوەی بینیومانە لە بانکی خوێن. ئەمەیە کە خوێنێک بمانەوێت مەبەستمان بێت ئەکرێت مەرج نییە ئەوەی کە تۆ وتت بۆ نەخۆش نا کەسی ساغیش ئەتوانی خوێن بات هەموو 3-4 مانگ جارێ خڕۆکە سوورەکانی خوێنمان لە مۆخی ئێسکەوە دروستە بن و ئەمرن و دروستە بنەوە تەمەنیان 120 ڕۆژە کەواتە هەموو کەسێ لە ئێمە مادام مۆخی ئێسکی خوێن دروستەکاتەوە هەموو 3-4 مانگ جارێ توانین بزڵی خوێن بین بەبێ هیچ کێشەیەک هەموو کەسێکی نۆرماڵ بۆ ئەوانەشی کە ئەڵێن نەخۆش ئەگەر خوێنی زۆر بێت ڕێژەکە 100% زیاتر بێت توانێت بتڵێک بات ئەیا چ بۆ تەریقەیەت کڵەشاخ کە باسەکرێت و یان بۆ تەریقەیە چ لە بانکی خوێن ئەیات من وا پیشانیم کە هاوڵاتیان تێبگەن کەڵەشاخ و ئەم خوێن بەخشینی بانک وەکو یەک وان وەکو وتمان پێشتر دێرزەمان ئەو تەکنۆلۆژیانە بوو کە بۆ تەریقەیە وەرگیرێ ئێستا هەیە وەرەگیرێ بگرە ئەمەشیان یەکێک ئەگەر بەراوردی ئەم دوانە بکەین ئەمەی کە بە ڕێگە پزیشکیەکە وەرەگیرێ ئەتوانی سوودیشی لێ بینی. ئەو خوێنە بەکاربێنە بۆ وانەی کە نەخۆشیان هەیە، بۆ حاڵەتی تەواری، بۆ وانەی کە تەلاسیمیایان هەیە و دواتر لە بانکی خوێن هەڵبگیرێ. بەڵام ئەمیان کە وەرەگیرێ زۆرجار لەبەرئەوەی هەوای دەرەوە لێیە یەکسەر کڵۆکا بێ فڕێدرێ سوودی لێ نابینرێ و هەمان خوێنن هەردووکیان هەر خوێنی خوێنهێنەرە. کە لە نەخۆش وەرەگیرێت و ئەو خوێنەیە کە نەختێ ڕەشترە چونکە خوێنی خوێنبەر گەشە ئەوەیان خوێنی ئۆکسجیناویە هەر ناکرێتەوە چونکە خوێن بەرەکان لە قوڵایی جستیان بەڵام خوێن هێنەرەکان لە ڕووی ڕووکاری پێستەوەن بۆیە لە هەردوو تەریقەکە لەوە وەرەگیرێت لەبەرەوە شتێکی وا جیاوازیان نیە. زۆر لە هاوڵاتیان وا بیر دەکەنەوە کە ئەو خوێنەی بە کەڵەشاخ دەگیرێ خوێنێکی پیسە ئایا ئەمە ڕاستە؟ خوێنی ژێر پێستە یاخود هەر ئەو خوێنەیە کە بەڕێزتان باسی ئەکەن؟ هەر ئەو خوێنە کە وتمان خوێن لە جەستەی مرۆڤە خوێنبەر و خوێنهێنەر و مولولەکانی خوێنە کە هی هەردووکیانە ئەمانی کە لە هەتا ڕووکاری پێست نزیک بینەوە زیاتر خوێنهێنەر و مولولەکانە هەتا لە قوڵای نزیک بینەوە خوێنبەرە وەکو وتمان خوێنبەر خوێن ئەبا بۆ بەشەکانی لەش خوێنێکی گەشە سوورە ئەگەر ببینیت هەتا بە شێوازی توێکاری کە دروست دەکرێ ڕەنگی خوێنبەر سوورە ڕەنگی خوێنهێنەر شینە کەواتە ئەوەی کە خوێنهێنەرە بەڵێ ئەوە خوێنێکی با بڵێین پیسە بەو مانایەی کە پاشەڕۆ ی جەستەمان کۆکاتەوە ئەو کالۆریە کە ئەسوتێنرێت و دووەم ئۆکسیدی کاربۆن هەڵەگرێت و ئەیهێنێتەوە لە ڕێی سیەکانمانەوە و سیستمەکانی ترەوە فڕێ ئەدرێتە دەرێ بۆیە پێی ئەوترێت پیس و ئەگینا هەردوو ڕێگاکە هەر ئەو خوێنەیە کە وەرگیرێ بۆیە و ڕەشیشە و بەڵام وەک وتمان بە ڕێگای کەڵەشاخەکە وەربگیرێت و هەوای بەربکەوێ کڵۆ ئەکا خوێن بەڵام گەر بکرێت تورێکی داخراوە تورەکێکی داخراو و مادەیەکی تیا EDTA پێڵێن ناهێڵێ بمەێت و بگرە سوودی لێ بینێ. کەواتە سوودی هەیە بۆ مرۆڤ؟ وەکو وتمان مەبەست کەڵەشاخە بۆ مانای. هەندێک ئەڵێن بەڵێ هەندێک ئەڵێن کاتێک کە کەڵەشاخ دەگرن شان و ملیان سووکە بێ ئازاری سەریان نامێنێ با بڵێین چالاک ئەبن ئەمانە ڕاستن؟ هەموو شتێک سوودی هەیە و زیانی هەیە. هەموو شتێک. ئێمەش ئەگەر وەکو لایەنە پزیشکەکەی کە پێوترێ risk benefit ratio واتە بەراوردێک پارسەنگێک لە بینی سوود و زیانە ئەوەیە سوودەکەی هەر ئەو تەریقە بۆ کەوتمان کەسانە خوێنان زۆر ببێ یان هەر حەزی کردبێت وەکو لایەنێکی عادەتی یان سنەتی ئەوە بدات حەزەکات ئەوەی هەبووە ئەگینا لایەنە زیانەکانی هەیە بەڵێ. بۆنمونە ئەو شوێنە ئازارێکی زۆرە بێت کە شتانە دانێن و بگرە زۆر جار ئەو شوێنە برینارە بێت برین دروستەکە و زۆر جار ئیلتیهابات دروستەکە ئەگەر ڕێنمایی نەدرێ بە نەخۆشەکە چونکە پێم وابێ بە نەشتەرێک ئەبڕدرێ ئەمە ئەبێتە هۆی ئازار جاری وایە سووربوونەوەی شوێنەکە تەنانەت جێزام و بگرە هەوکردنیش. بەڵام ئەو ڕێگەی تر کە وتمان لە ڕوو پزیشکیەکە بێت کام لایەک دائەنێت نەخۆش لە بانکی خوێن اعتیادی و لە ژێر چاودێریا خوێنەکە ئەبەخشێت و ئەویش بە هەمان شێوە ئەگەری هەیە نەخۆش ئەوەشمان بینەچێت لە هەردوولا بێتە هۆی دابەزینی فشاری خوێن. ئەو کەرسانەی بەکارهێنرێ بۆ کەڕەشاخ پێت وانیە ببێتە هۆی گواستنەوەی جۆرە نەخۆشیەک لە کەسێکەوە بۆ کەسێکی تر؟ بێگومان ئەگەر شتەکە پاک نەبێت و تاقیم نەکرێت ئەگەری هەیە و تەنانەت لە پزیشکی خۆشمانە هەیە سرنج و کانولا و نەشتەر و هەتا ئەوانی ئەوانیش هەمان شتە بەکارێن لە یەکێکە بۆ یەکێکی کە ئەگەری هەیە گواستنەوەی نەخۆشە ڤایرۆسەکان بە تایبەتی ڤایرۆسی جگەر و ڤایرۆسی ئیدز ئەگەری زۆرە. ڕێنمایی ئێوە چیە بۆ هاوڵاتیان کاتێک کە کەڵەشاخ دەکەن ئایا ڕووە تەندروستیەکەی هەڵبژێرن باشترە؟ ئێمە وەکو پزیشک ئەبێ ئەوە بڵێین ئەو تەریقی کە باسمان کرد ئەو عورف و عادەتێک و تەقالیدێک و سوننەتێکە لەناو خەڵکە توانین بڵێین لە ڕووی ئایدۆلۆجیاوە ڕەبتە بە خەڵکەوە بەس ئەگەر بە ئێمە بێت لە ڕوو زانستە پزیشکیەکەوە حەز دەکەم بە ڕێگای تەکنەلۆجیەکە و ڕێگا پزیشکیە مۆدرێنەکە بدرێ باشترە بۆ ئەوەی خەڵک ئیسفادەی لێ بکا بەو مانایەی کە ئەو خوێنە وەرگیرێت و لە بانک هەڵەگیرێ ئەتوانین سوودی لێ بین بۆ ئەوانەی کە کەم خوێنن کە ئەوانەی کە نەخۆشی تەلاسیمیان هەیە ئەوانەی کە تووشی حادیسەیەکە بن بۆ تەواری زۆر زۆر ئیسفادەی لێ ئەکرێت ئەگەر نا ئەوەی کە بۆ تەرکەی تر وەرگیرێ سوودی لێ نابینرێ ئەبێ فڕێدرێ و ئەگەر هەر ویستیشیان ئەوە بکەن با لە شوێنێک بێت لانی کەم سەنتەرەکە و مۆڵەتی هەبێت، ڕێپێدراو بێت و لە ژێر ڕقابە و ئیشرافی پزیشکی و سەندیکا و تەندروستی و وەزارەتا بێ و ئەو سێتانەی بەگشتی بەکاری ئەهێنێ با بۆ یەک جار بێ دوایی فڕێدرێ کە پێوترێت یەک جار بەکارهاتوو نەک reusable بۆ جاری دووەم بۆی کە نەبێتە هۆی ئەو ماکانەی باسمان کرد. زۆرێک ئەڵێن بە تایبەت بۆ کەڵەشاخ لە مانگ با بڵێین لە وەرزی بەهاردا زیاتر ئەو کردارە جێبەجێ ئەکەن بە حوکمی ئەڵێن خوێن جمانە و نازانم لەو کاتە مرۆڤ پێویستی بە نوێبوونەوەی خوێن هەیە ئایا ڕاستە لە بەهاردا با بڵێین وەرزێکی باشە بۆ ئەوەی کە خوێن لە جەستەی مرۆڤ بگیرێت؟ لە ڕاستیا وەکو وتم خڕۆکەی سووری خوێن لە مۆخی ئێسکا دروست ئەبێت لە گەورەیا لە مناڵ و ساوا یەکەم جار لە جگەر و سپڵ و ئێسکە پانەکان دروست ئەبێ بەس دوای کە گەورە بوو لە مۆخی ئێسکا دروست ئەبێ و هەموو 3-4 مانگ جارێ 120 ڕۆژ خڕۆکە سوورەکانمان ئەمرێ و دووبارە لە مۆخە دروست ئەبنەوە کەواتە هیچ وەرزێکی تایبەت بڵێن بەوە نییە و جیای بکەینەوە یان کاتێکی تایبەت ئەتوانیت لە هەموو کاتێکە خوێن بەخشی و ئەشتوانیت لە هەر کاتێکا مەبەستت بێت کەڵەشاخ بکەیت بۆ ئەوەی کە خۆت قەناعەتت پێیە.